شیرینی سەرکەوتنی کوڕەکان بۆ میوانەکانیان دەگێڕن کە بۆ پیرۆزبایی هاتوون. محەممەد عەلی توانی پلەی یەکەم بە کۆنمرەی 1900 لە بەشی زانستی قۆناخی دوازدەی ئامادەیی بە سیستمی ئینگلیزی لەسەر ئاستی هەرێمی کوردستان بەدەست بهێنێت. هیوادارم لە داهاتوودا بم بە پرۆفیسۆری لە بیرکاریە. حەزەکەم دەرس بە قوتابی بڵێمەوە لەگەڵ توێژینەوە ریسەرچ بکەم. محەممەد لە ساڵەکانی پێشتریش چەند سەرکەوتنێکی دیکەی بەدەستێناوە. لە قۆناغی پۆلی نوێیە سپاس بۆ خەو ئەو ساڵەش توانیم پلەی یەکەم بەدەست بێنم. لەلایەن وەزیری پەروەردە و سەرۆک نەتیژمان بارزانی خەڵات کرابوو. من لە ئیمتحانێکی بیرکاری نێودەوڵەتی هاتووام لەم بەشداریم کردووە ساڵی پار و پێرار. سپاس بۆ خۆ دووشیانە پلەیەکی زۆر باشم بەدەستێنا و بە تایبەتی پار توانم مەدالیایەکی برۆنز بەدەست بێنم کە ئەم مەدالیای یەکەم جارە لە ئاسی عێراقا هات. محەممەد ئامۆژگاری قوتابیانی دیکە دەکات کە چۆن وانەکانیان بخوێنن. توان بڵێم لە کاتی مەکتەبە خێرا گەڕامەوە ماڵەوە نوێژمە کرد نانمە خوارد و 110مە کرد بە سەعی. تابان جێوارە سایەکان هەمووی تاو کردبوو شەوان زۆر جاری سراحەتمە کرد. لە کاتی سایکردنا هەڵمەیە زۆر باش لە بابەتەکە تێبگەم ئینجا لەبەری بکەم. هەڵمەیە زۆر دوبارەیان کەمەوە. هەر کاتی دوبارەیان کرد باشتر جێگیرە بێ لە مێشکتە. دایک و باوکی محەممەد بڕوانامەی دکتۆران هەیە و لە کۆلێژی کشتتوکاڵی زانکۆی سلێمانی مامۆستان. دوو منداڵیان هەیە کە گەورەکەیان محەممەدە. بس جوی هادئمان کردووە خواردنی صحی ئتر چی دەعمی و ئەمانە ئێمە تەژیعەکەین تا جارە ئەگەر بتااقت بوو ئێمە تۆزك تەژیعەکەین. تایبەت ئەو امتحانی وەزاری ئەمە ئەخیرە کاتی امتحانات ئەم شقە ئێمە چۆڵمان کرد تا سعدەی یانزەی شەو کەس لە ماڵەوە نییە. خۆی ماشاڵ حەزی لە سعی کردن بە پێ ئەڕات لە هەموو ژوورەکان و لە هۆڵ هات و چۆ ئەگات. ئەم قوتابی ئاواتی ئەوەیە لە بەشی بیرکاری لە یەکێک لە زانکۆ پێشکەوتوەکانی دەرەوەی هەرێمی کوردستان بخوێنێت. داواکارێک لە سەرۆشی حکوومەتی هەرێم و لە سەرۆشی هەرێم و لە بەشی پەیوەندەکانی دەرەوە بڵین لە حکوومەتی هەرێم کە محاولە بکەن یانی زەمالەیەکی خوێندن بێ مەسەلە زانکۆیەکی بەرزی ئازبەرز لە جیهانە مەسەلەن ئاسانکاری بۆ بکەن و بۆی لێ وەرجە چونکە بەڕاستی ماشەڵا ینی لە بەڕاستی لە ئاستی ڕاضات و فیزیاوانە ینی چۆن دەڵی زانایەکە بۆ خۆی. مامۆستاکانی محەممەد چاوەڕێی نمرەی بەرزیان لەم خوێندکارە دەکرد هەر بۆیە لەگەڵ ئاشکراکردنی ئەنجامی یەکەمێکەی بە شەبکە گوڵۆ پیرۆزبایان لێکرد. مانگێک بوو سەر لە ئێوارە دیار بوو کە ئەمە نمرەیە بەدەستێنێت. ئێمە شانازی پێواکەین و لە ناو خوێندکارەکانی تریشا لە ناو هاوڕەکانی شا ئەمەی پێوە دیار بوو بەڕاستی لە نمرەکانی ڕۆژانەیە بێت. لە تاقیکردنەوەی کۆتایی پۆلی دوازدەی ئەم ساڵی خوێندن نزیکی 1700 قوتابی بەشدار بوون کە لە نێویاندا سێ یەکەمی بەشی زانستی، یەکەمێکی بەشی وێژەیی، چوار یەکەمی بەشی پیشەیی، یەکەمێکی بەشی خوێندنی ئیسلامی دەستنیشان کران. نزار جەزار ڕووداو سلێمانی.